قل هذه سبیلی ادعو الی اللە علی بصیرة انا ومن اتبعنی وسبحان اللە وما انا من المشرکین. الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا وحبیبنا محمد وعلی آله واصحابه اجمعین ئیمانداران و خواناسانی بەڕێز سەلام و ڕەحمەتی خوای پەروەردگار لە ئێمە و سەرجەم ئیماندارانی ئوممەتی محمد بێ صلی اللە علیه وسلم. خۆشەویستان وتارەکەمان لە ژێر ناونیشانی، پشت بە خوا ببەستە و دڵنیابە پەروەردگار ئەوەت پێ دەبەخشێ کە بۆ تۆ گونجاو و باشە. خۆشەویستان ژیانی دونیا هیچ گومانی تێدا نییە بۆ ئینسانی ژیر و عاقڵ و بەویژدان ناڕەحەتی زۆرە. ئینسانێک کە ژیرە، کە عاقڵ و تێگەیشتوو و هۆشمەندە، ئەگەر خۆشی هیچ کەموکوڕییەکی نەبێ، کەموکوڕییەکانی ژیانی خەڵکی دەبینێ، کە هیچ مرۆڤێکیش نییە لەسەر زەویدا بێ کێشە بێ، بێ کەموکوڕی بێ، چونکە سروشتی ژیانی دونیا هەر وایە، ئێرە بەهەشت نییە، هیچ کەسێک نییە لە هەموو بوارێکا ئاواتەکانی دڵی بێتە جێ. خۆ ئەگەر فەڕەزنا وا دابنێین کەسێکیش زۆربەی هیوا و ئاواتەکانی هاتە جێ، ئەگەر خاوەنی ویژدانێکی زیندوو بێ، تۆ کە خۆت بە حەیاتی ئازاری نەخۆشیت نەبووبێ، بە بینینی نەخۆشێک دڵتەنگ دەبی. ئەگەر هیچ ڕۆژێ دەستت بە باخەڵی بەتاڵا نەکردبێ و قاسە و کاسەت خاڵی نەبووبێ، ئەی بینینی ئەو هەموو هەژارە، ئەو نەدارە، ئەو گیرفان خاڵییە، ئەو بێکارە، ئەو خاوەن ماڵ و مناڵە کە هیچی نییە بە دەمیا ناکا چۆن ئازارت نادا؟ بەڵام ئێمە بۆ ڕزگاربوون لە ئازارەکانی دونیا، بۆ کەمکردنەوەی ئازارەکانمان، بۆ دڵخۆشبوونمان، ئەبێ بابەتێک بەکار بێنین کە بریتییە لە پشت بە خوا بەستن. گەورەیی ئیمان بێجگە لەوەی کە قیامەتت ئاوەدان دەکا و سەرفرازت دەکا و بەهەشتت بە نسیب دەکا، وەڵڵاهی خۆشەویستان، بەڕێزان، ئیمان و خواناسی بەهرەکەی هەر بۆ ئەم دنیاش بە چاوی خۆت دەیبینی. وخلق الانسان ضعیفا، ئەم مرۆڤە بە زەعیفی دروست کراوە. وەڵڵاهی خۆشەویستم تەماشاکە، ئاژەڵێک دوور لە ڕووی مرۆڤ پەرژین بێ، ئاژەڵێک، باڵندەیەک زۆر بۆ ئازارێکی ناوسک و ئەندامی جەستەی خۆڕاگرترە لە مرۆڤێک. بزانە ئەوەی کە زۆر پاڵەوانە بۆ یەک ئازاری بچکۆلە خۆی ناگرێ. بۆ دانهێشەیەک خۆی ناگرێ، بۆ ئازارێکی گورچیلە هەر خۆی ناگرێ، ئەبێ خێرا بیگەیەنە لای دکتۆر. پاشان ئینسان خۆڕانەگرە لەبەر هەژاری، لەبەر نەداری. زۆری هەیە بەشی لەوانەیە زەخیرەی ساڵێکی هەبێ، هاواریەتی دەڵێ دەمرم لە برسانا، کەچی باڵندەیەک زەخیرەی ئەو هیچی نییە و بەیانی بە سکی خاڵی دەڕوا بە پشتیوانی خوا ئێوارە دەگەڕێتەوە. وخلق الانسان ضعیفا، ئەم ئینسانە زەعیفە ئەبێ پشت بە بەهێزێک ببەستێ. جا ئەو کەسەی کە پشتی پێ دەبەستی ئەگە مرۆڤێکی وەکو خۆت بێ، لەگەڵ ڕێزمدا ناتێگەیشتووییە، تۆ خۆت مرۆڤی، پشت بە کەسێکیش ببەستی، هەموو ئومێدێکت لەسەر کەسێک هەڵببەستی کە وەک تۆ مرۆڤە، کە ژیانی خۆشی بەدەست نییە، کە ڕزقی خۆشی بەدەست نییە، کە ئەجەلی خۆشی بەدەست نییە، کە شیفای خۆشی بەدەست نییە، ئەی بۆ ناگەڕێیتەوە لای کەسێک کە مەخلوق نییە، کە خالیقی تۆ و هەموو بوونەوەران و هەموو مرۆڤەکانە کە اللە یە، کە هەر ئەوە ڕوحی بەبەر تۆیا کردووە، ئەجەلت، مردنت، ژیانت، ڕزقت، شیفات، عیزەتت، سەربەرزیت، شکستت، هەر بە دەستی ئەوە. ئەم ئیمانە پێمان دەڵێ، گەورە بە، پشت، کاتێکیش گەورە دەبی، پشت بە گەورەی گەوران ببەستی، پاشای پاشایان ڕەبی عالەمین کە اللە یە سبحانە وتعالی. هەرچی شتێک کە تۆ لە دنیادا بەلاتەوە زەحمەتە خوا دەفەرمێ بۆ من زۆر ئاسانە. لە قورئانا مژدەیەکی زۆر خۆش هەیە ئەم بابەتە ئیمانی ئەمڕۆ پێشکەش دەکەین کە ئەویش ئەوەیە خوا دەفەرمێ قال ربک هو علی هین پەروەردگاری تۆ فەرموویەتی هەموو شتێک بەلای منەوە ئاسانە ئاسانتر لە ئاسان. بەڵێ ئەم ئایەتە لە کوێدا هاتووە؟ ئیمانداری بەڕێز ئەم ئایەتە قورئان بکەوە سوڕەتی مەریەم ئایەتی هەشتە، قال رب أنی یکون لی غلام وکانت امرأتی عاقرا وقد بلغت من الکبر عتیا باسی زەکەریا پێغەمبەرە سەلامی خوای لەسەر بێ زەکەریا پێغەمبەر لەگەڵ خێزانەکەیدا تەمەنیان هەڵکشاوە. ساڵانێکی دوور و درێژ لە تەمەنیان ڕۆیشتووە. هیوا و ئاواتێک کە لە دڵیانایە ڕۆژێک کۆرپەیەک بێتە ئەم ماڵە و چاویان گەش بێ بە مناڵێکی جوان و ساڵح کە لە دوای خۆیان پەیامی خوا بگەیەنێ و خزمەتکارێکی ئەم ئیسلام و دینە بێ بەڵام مناڵ نەبووە. سبحان اللە لە ئاخری تەمەنا جاری وا هەیە تۆ ساڵانێک لە خوا دەپاڕێیەوە لە کۆتاییا پەروەردگار وڵامت دەداتەوە نائومێد مەبە لە کۆتایی تەمەنا فریشتەیەک دێتە لای گەورەمان زەکەریا پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ مژدەی ئەداتێ ئەفەرمێ کوڕت مناڵتان دەبێ مناڵەکە کوڕیش دەبێ خوا خۆشی ناوی ناوە یەحیا یەحیا بە کوردی خۆمان یەعنی ئەژی ئەگەر مناڵێک ناوی ئەژی بێ هەمان ناوی یەحیایە یەحیا خوای گەورە هێشتا لە دایک نەبووبوو عیلمی بەوە هەیە یەحیا شەهید دەبێ لەو ئایەتەدا پێمان دەڵێت شەهیدانی ڕاستەقینە نەمرن لای خوای گەورە هەر زیندوون ڕزق و ڕۆزیان دەدرێ ئەی زەکەریا مژدەت لێبێ مناڵتان دەبێ مناڵەکەش کوڕە ناوی یەحیا دەبێ بە سەربەرزی دەژیا بە شەهیدی دەمرێ چاوت ڕۆشن بێ. سبحان اللە زەکەریا پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ ها بەڕێزیشت کاتێ مژدەیەکت ئەدرێتێ ماوەی چەند چرکەیەک ئەحەپەسێ یعنی سەر سەر سوڕ دەمێنێ وەکو شتێک تەوەقوع نەکردبێ ئا لەو کاتەدا دەڵێ قال رب أنى يكون لي غلام خوایە من مناڵم دەبێ مناڵێکی کوڕم دەبێ بەسەر سوڕمانەوە دوو نیشانە هەیە، وکانت امرأتی عاقرە، خوایە ئاخر من خێزانەکەم نەزۆکە هەر ئەسڵەن لە ڕێی پزیشکیەوە مناڵی نابێ، وقد بلغت من الکبر عتیا، خوایە خۆشم ئەوەتانم بەندەی خۆتم سەرم سپی بووە وا پشتم چەمایەوە پیر و پەککەوتە بووم بەساڵا چووم گەنجێک نین ژنەکەم ئەوە نیە بڵێی گەنجێکە و مناڵی ببێ خۆم گەنجێک نیم و تەوەقوعی مناڵم لێ بکرێ خوایە گیان چۆن مناڵم دەبێ یعنی ئێمە مناڵمان دەبێ مناڵێکی کوڕمان دەبێ ئەو ژنەی کە بە نەزۆکی ناسراوە قەت مناڵی نابێ منێکی پیری پەککەوتەی بە ساڵاچوو قال كذلك فریشتەکە پێی گوت ئەوەی کە مژدەی دایە فەرمووی بڕیاری خوا بڕایەوە قال ربک هو علی هین زەکەریا خوا دەفەرمێ ئەوە بەلای منەوە زۆر ئاسانە جا بەڕێزان سەیری کەن علی هین خوای گەورە فەرمووی بەلای منەوە ئاسانە ئاسان ئەوە بەلای تۆی بەندەوە قورسە ئەوە بەلای تۆوە ڕاستە مستحیلاتە مەحاڵە قورسە بەڵام علی هین بۆ من گەلێک ئاسانە ئاسانتر لە ئاسانە فەرمان دەکەم و یەکسەر دەبێ بەڵێ ئێمە وەکو زەکەریا پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ هەموومان بەندەی خواین ئەگەر پێغەمبەری خواش نەبین عەبدی خواین بەخوا خوا وەڵامی هەموومان دەداتەوە موستەحیلات لای خوای پەروەردگار نییە بۆیە هیچ کاتێک وا مەزانە ئەو شتە موستەحیلە و لە ژیانا نابێ دایمە ئەم مژدە ئایەتە با لەبەرمان بێ قال ربک هو علی هین پەروەردگاری تۆ دەفەرمێ ئەوە هەمووی لای من زۆر ئاسانە ئاسانتر لە ئاسانە بەڵێ ڕۆشنتر بابەتەکە ڕوون دەکەینەوە. کەسێک پرسیارێک دەکا زۆر جار گەنج هەبوو ئەو پرسیارەمان لێ دەکا کوڕێکی گەنجە کچێکی گەنجە ئەڵێ مامۆستا واللهی من کەسێکی خواناسم بەخوا نوێژ دەکەم ڕۆژوو دەگرم قورئان دەخوێنم تەسبیحات دەکەم واللهی مامۆستا زۆربەی کات دوعا دەکەم لە دوای هەموو نوێژێک هەڵدەستم شەو نوێژ دەکەم و لە خوا دەپاڕێمەوە بۆ ئەو ئاواتەی کە هەمە سوپاس بۆ خوا ستەمم لە کەس نەکردووە، زوڵمم لە کەس نەکردووە، حەقی کەسم پێشێل نەکردووە. کەسێکم لە ڕوخسارا جوانم، کچێکە دەڵێ وەڵڵاهی لە ڕوخسارا عەیبم نییە، کوڕێکە لە ڕوخسارا نوقسانی نییە، وەڵڵاهی لە ئەخلاقا چاکم، ڕەفتارم خۆشە، لە ڕەوشتا پاکم، قەت خراپەم نەکردووە. کەچی مامۆستا ئاواتەکانم نایەتە دی، من داوایەکم هەیە لە خوا، ئەو هەمووە لێی دەپاڕێمەوە، بۆ نایەتە دی؟ پرسیارێکی جوانە. وەڵامت دەدەینەوە بە دوو خاڵ. یەکەمیان، بۆ نموونە ئاواتەکانی چییە؟ ئاواتی گەنجێک هەیە دەڵێ وەڵڵاهی ها خولیام ئەوە بوو لە فڵان کۆلێج لە زانکۆ وەرگیرێم. سەعی زۆرم کرد، هەوڵی زۆرم دا، دوعای زۆرم کرد، باوک و دایک بۆم پاڕانەوە، سەدەقە و خێرم کرد، کەچی ئەو کۆلێجەی کە من دەمویست لێی بخوێنم بە نسیبم نەبوو. ئەو نمرەیەم بۆ نەهات و نەهات. لە ئیمتیحانا ئەو هەموو دوعایم کرد ئەو هەمووە پاڕامەوە وەڵڵاهی باش سەعیم کرد بوو کەچی کاتێ نمرەم بۆ دێتەوە ئەوە نیە کە بەدڵی خۆم بێ من زۆر تەوەقوعی لەوە زیاترم دەکرد بۆ خوا یارمەتی نەدام بۆ ئاواتەکەی نەهێنامە جێ پرسیارێک دەکا دەڵێ من کچێکم وەڵڵاهی زۆر لە ڕەفیقەکانم جوانترم کەچی ئەوانە هەموو شوویان کرد و دوو مناڵیان هەیە من هەر لە ماڵی باوکم ماومەوە چەند خوازبێنیکەرم هات و هەڵوەشایەوە گەنجێک دەڵێت چەند بە ڕەوشتم چەند بە ئەخلاقم وەڵڵاهی جوانم دوعاکەرم نوێژکەرم ڕۆژووگرم باشە مامۆستا بۆ زەواجم بۆ ناکرێ سبحان اللە ئەم نسیبەی من هەڵناستێ ناڕوا. ئیتر بۆ ژیانم بەختەوەر نابێ؟ هەیە دەڵێ هیچم کەم نیە خەمم هەیە، بۆ دڵم ناڕەحەتە، بۆش من کەسێکی عیبادەت دەکەم، پەرستشەکانی پەروەردگار جێبەجێ دەکەم، ئەو هەموو دوعایە دەکەم، کەسێکی پاک و چاکم، بۆ دڵم خەمبارە، بۆ خەمم هەیە؟ لە وەڵاما دەڵێین خاڵی یەکەم، هەر ئەوەی کە تۆ سوپاس بۆ خوای گەورە دەڵێی بۆ خۆم کەسێکی بەندەیەکی ڕاستەقینەی خوام نوێژ دەکەم ڕۆژوو دەگرم عیبادەت دەکەم کە دەڵێی دوعا دەکەم کە سوپاس بۆ خوا شایەدی بۆ خۆت دەدەی ئەخلاقی خۆت دەناسی کەسێکی چاکی کەسێکی پاکی کەسێکی ڕەوشت بەرزی سیمایەکی جوان و ڕوخسارێکی شیرینت هەیە ئەی ئەمە بەخششی خوا نییە؟ هەر ئەوەی کە دوعا دەکەی وەڕز نەبووی لە دوعاکردن بەخششی خوایە. دڵنیابە هەر جارێک کە دوعا دەکەی جاری دووەم کە دوعات کردەوە وەڕز نەبووی لە دوعاکردن و مەئویس نەبووی ئەوە خوا وڵامی داویەوە ئەگە وڵامی نەدایەوە جاری دووەم دوعان نەدەکرد وڵامی داویەوە کە تۆ لەناو ئەو هەموو خەڵکەیا لەناو هاوڕێکانتا لەناوان خزمەکانتا سوپاس بۆ خوا تۆ ئینسانێکی ئەهلی مزگەوتی ئەهلی سەر بەرماڵی دەستەکانت بۆ لای خوا بەرز دەکەیەوە متمانە و پشتبەستن و تەوەکولت لەسەر اللە یە ئەی ئەوە وڵامدانەوەی خوا نییە؟ ئەوەی کە دەڵێی ئافرەتێک کچێکی جوانم کوڕێکی جوانم ئەیە وەڵامدانەوەی خوا نیە ئەوەخت ئەو جوانەی کێ پێی بەخشی کەسانی تر پێیان بەخشیوی نا ئەوە نە هەموو ئی خوان جارێ هەر یەکەم جار سوپاسی خوا بکە کە ئەمەی تۆ خۆی باسی دەکەی ئەوە فەزڵی خوایە بڵێ خوایە حەمد و سەنا بۆ خوا ئەوەی کە من هەمە ئەوە هەمووی بەخششەکانی تۆیە. پاشانیش بزانە چاکەکان و پاکەکان ناڕەحەت دەبن لە ژیانا. قورئان دەفەرمێ سەیدی یوسف پێغەمبەر کەن سەلامی خوای لەسەر بێ پاک هەر لە مناڵیە ئینسانێکی پاک گەنجێکی پاک گەنجێکی بەڕێز پاشان جوان ئەوەنی دەڵێن جەماڵی یوسفت هەبێ یعنی لە جوانیدا کێ لەو جوانتر بوو چاک بێتاوان قەت زەرەری بۆ هیچ کەسێک مەخلوقێکی خوا نەبوو لەم سەر زەویە بەڵام ئەزانی ئەو چاک و پاک و جوانە تاقی کرایەوە بە ناڕەحەتترین ناڕەحەتیەکانی ژیان، هەر مناڵێک بوو بە ناحەق خرایە بیرەوە لەلایەن کێوە ئازارەکەی بە شیددەتتر و بەهێزترە لەلایەن براکانی خۆتەوە، ئێستا بێگانە ستەمێکت لێ بکا ئەوەندە بەلاتەوە قورس نیە وەکو براکەی خۆت زوڵمت لێ بکا. قەت بێگانەیەکی نەناسراو غەدرێکت لێ بکا ماڵێکت بخوا بتخاتە بیرەوە بەقەدەر ئەوە ناڕەحەت نیە براکەی خۆت ئەم کارەت لەگەڵا بکا ئاخۆ ئازاری دەرونیت زیاتر دەدا بێجگە لە ئازاری جەستەیی بێ بتفەوتێنێ خرایە بیرەوە گەورە بوو گەنجێک لەبەر بەدڕەوشتی ڕای دەکرد دەیگوت معاذ اللە کەچی بوختانیان پێکرد وتیان یوسف پەلاماری ئافرەتێکی داوە. جا چی لەوە ناڕەحەتتر هەیە بۆ ئینسانی بە ئەخلاق و بەڕێز پەنا بەخوا خەڵکی شارێک دەمی لێ بکاتەوە بڵێن وەڵا پەلاماری کەسێکی دا ویستویەتی زینا بکا خرایە سجنەوە بە ناحەق زیندانی کرا لەسەر ئەو بوختانە زیندانیش کرا. ئەمە بەسەر پاکان و چاکان هات، کەواتە ناڕەحەت کرا لە ژیانا، تۆش دەکرێ ئەو هەموو چاکی و پاکیە وا مەزانە کە خوا قبوڵی نی، ئایا خوا یوسفی قبوڵ نەبوو سەلامی خوای لەسەر بێ، بە بێگومان پێغەمبەرێکی گەورەی پەروەردگارە، کەچی توشی ئەو هەموو ناڕەحەتیانەش بوو. خاڵی یەکەم عەرزم کردی سوپاسی پەروەردگار بکە کە الحمدللە تۆ پاکی، کە بەڕێزی. دووەم یوسف سەلامی خوای لەسەر بێ لە سجندا دەبێتە هاوڕێی دوو کەس، دوو کەس زۆر لێی نزیک دەبنەوە. ئەم بەڕێزە ئەم بەڕێزە کە دەبێتە هاوڕێی یوسف دوانیان لە هەردووکیان یوسف چاکترە وایە لە هەردووکیان جوانترە بەخوا لە هەردووکیان پاکترە. موەحیدە یەکتاپەرستە، پێغەمبەری خوایە ئەوانە کافریشن بت پەرستن بەڵام بەردەوام دوعا دەکا ئەوان دوعاش ناکەن ئەوان لە اللەش ناپاڕێنەوە ئەم بەردەوام دوعا دەکا خوایە لەم سجنە ڕزگارم کە کەچی سبحان اللە سەیری قورئان کەن هەردوو ڕەفیقەکەی ئازاد دەکرێن یەکیان دەچێتەوە سەر چی؟ ئەچێتەوە سەر خزمەتکاریەکەی جارانی پاشا و ئەبێتەوە ساقی دیوانی پاشا. ئەوەی تریان بەرەو سێدارە دەڕوا. دڵی خۆشە بەڵام دوایی لە سێدارە دەدرێ. بەڕێزم ژیان سجنێکە. زۆر کەس دەیەوێ لەو سجنە ڕزگاری بێ. ئاواتەکەی بێتە جێ لەم سجنە بڕواتە دەرەوە بەڵام بۆ تیاچوون دەڕوا. ئەزانی چۆن؟ یەکەمیان ئەوەیە کەسێک دەیەوێ زەواج بکا لەگەڵ کەسێکا کچی وا هەبووە ئاواتی ئەوە بووە بێتە هاوسەری کوڕێک وەڵاهی دوایی کوتێتی خۆزگە هەر نەمناسیایە. بە پێچەوانەوە کوڕێکیش هەروا هەبوو وتویەتی خۆزگە ئەو سەروەت و سامان و پۆست و پلەیەم دەست کەوتایە هیچی ترم لە دنیا نەدەویست، کەچی کاتێک کە پێی دەگا زیندانە بۆی تیا دەچێ هەر ئەو ماڵە لە ناوی دەبا لەسەر ئەو پارەیە کوژرا لە سێدارە درا بە نەوعێکی تر بەڵام یوسف فلبث فی السجن سبع سنین بضع سنین چەند ساڵ لە زینداندا مایەوە، ئەی خوایە گیان یەکێ پرسیار دەکا ئەم بت پەرستانە بۆ ڕزگاریان بوو باشە بۆ ئەمە مایەوە ئەم چاک و پاک و دوعا خوێنە؟ بەڵام خوا هێشتوویەتیەوە ڕزگاری دەکا بە خەونی پاشایەک نەک بە ناردنی فریشتەیەک نەک بە بوومەلەرزەیەک نەک بە ڕووداوێک کە ناچار بن بەری دەن. ئەبێ یوسف ببێتە دەسەڵاتداری میسر ببێتە وەزیر ئەم بۆیە خوا هێشتوویەتیەوە ئیشی پێیەتی پا پلە و پایەی باشی بۆ داناوە کە بکاتە دەرەوە نابێ خزمەتکار بێ نابێ لە سێدارە بدرێ نابێ بڕواتەوە بۆ مردن ئەبێ بڕوا بۆ کۆشکی پاشایەتی و بکرێ بە وەزیری دارایی و خەڵکی ڕزگار کا و براکانی بێنەوە بەردەستی داوای لێبوردنی لێ بکەن. بەڵێ زۆر جار خوای گەورە بەڕێزم شتێکی بۆ تۆ دیاری کردووە بۆی هەڵگرتووی باشترت پێ دەبەخشێت دڵنیابە. مستەفا سادق ڕافعی دەڵێ پەروەردگار هیچ کات فەزڵ و بەخششی خۆیمان لێ ناگرێتەوە. جوان گوێ لەم قسەیە بگرن خوشک و برایانی ئیماندار. پەروەردگار هیچ کات فەزڵ و بەخششی خۆیمان لێ ناگرێتەوە تەنها کاتێ نەبێ کە داوای شتێ بکەین هی ئێمە نەبێ بۆ ئێمە نەبێ یان ئێمە بۆ ئەو شتە نەبین و بۆی نەگونجێین. دڵنیابە تۆ بۆی ناگونجێی خوا بشت داتێ بە کەڵکت نایە. یان هی تۆ نیە تۆ داوا بکەی سەروەت و سامانی ئەو خەڵکە کە هیچ ڕەنجێکت نەداوە بۆ تۆ بێ نابێ. ئەو تۆ هیچ شەونخونی و سەعیەکت نەکردووە و زیرەک نەبووی شەهادەی فڵان کەس بۆ تۆ بێ ئەوە ئی تۆ نیە داوای دەکەی یان خوا بۆیە ناتداتێ وەڵڵاهی عاقیبەتی خێر نابێ. کۆتایی وتارەکەم بەم بەسەرهاتە کورتە دێنم. ئەنوەر وجدی هەبوو هونەرمەندێکی میسری بوو. سەرەتای ژیانی لەگەڵ خێزانەکەیدا زۆر هەژار بوون. ئەنوەر وجدی ڕۆژێ بە خێزانەکەی دەڵێ، خۆزگە خوای گەورە لە خەزێنەی ڕەحمەتی خۆی 1 ملیۆن جونەیهی بدامایە. وەکو بڵێی ئێستا ئەمڕۆ خۆزگە 1 ملیۆن دۆلارم هەبوویایە. ئەو کاتە ژنەکەی دەڵێ جا ئەگە خوای گەورە ئەم جسمە ساغەی لێ وەرگرتێ دەڵێ کوڕە خوا دەکا خوا ملیۆنێ دۆلارم دەداتێ خۆزگە تووشی سەرەتانی معیدەی دەکردم. ژنەکەی ئەڵێ بۆ خاتری خوا پیاوەکە وا مەڵێ. ئەڵێ بۆ؟ کوڕە جا من ئەگە ملیۆنێ دۆلارم هەبێ سەرەتانی مەعیدەشم هەبێت چی دکتۆری دنیا هەیە دەتوانم بە پارە بیانکڕم و عیلاجی خۆمی پێ بکەم بە بەشێکی چارەسەری خۆم دەکەم بە بەشەکەی تریشی بە دەوڵەمەندی ڕادەبێرم لەم هەژاری ڕزگارم دەبێ. ئەم هیوا و ئاواتە دەخوازێ. پاشی چەند ساڵێک خوا دەرگا دەکاتەوە. خۆشی نازانێ ئەم پارەیە چۆن بەسەریا دەڕژێ و خەزێنەی ڕەحمەتی خوا کە لێت کرایەوە بڕوا بکە دەوڵەمەند خۆشی نازانێ چۆن دەوڵەمەند دەبێ چۆن ئەم دەرگایە دەکرێتەوە. بوو بە خاوەنی 1 ملیۆن جونەی، 1 ملیۆن دۆلارەکەی بۆ نموونە دەست کەوت. ئەوەی کە داوای کردبوو دەستی کەوت سبحان اللە تووشی سەرەتانی کۆڵۆن و معیدە بوو. تووشی شێرپەنجەی کۆڵۆن و معیدە بوو هاواری دەکرد بۆ قومێک ئاو بۆ پاروویەک نان بۆی نەدەخورا. ئاخری چوو بۆ سوید. پێش نەشتەرگەری هاواری دەکرد دەیگوت چی سەروەت و سامانم هەیە لە ملیۆنێ زیاترم هەیە 1 ملیۆن دۆلار دەدەم 1 ملیۆن جونەیه دەدەم بەس کەسێ عیلاجم بکات دەرمانێکم بداتی یەک پارچە نان بخۆم بەبێ ئازار و بچێتە معیدەمەوە ئیسراحەت بکەم یەک شەو بەبێ ئازار بخەوم هیچم لە دنیا ناوێ خوایە گیان. لە سویدا باشترین دکتۆر نەشتەرگەری کۆڵۆن و گەدەی بۆ کرد بۆ سەرەتانەکەی پاکاتەوە لە عەمەلیاتەکەیا دەرنەچوو مرد. بەڵێ خۆشەویستم ئەوەی کە زۆر جار تۆ دەڵێی ئەگەر ئەوەم هەبوویایە بەخوا بەقەدەر یەک پارچە کولێرەی وشک نابێ بە ئاوێکەوە دەیخۆی بەڵام معیدەت ئیسراحەتە ئەزانی هەمووی فەزڵ فەزڵی خوایە ئەوەش کە بۆی نەیداوێ ئێستا مەئویز مەبە قال ربک هو علی هین هیچ کارێک دڵنیابە بۆ خوا قورس نیە یاڕەبی خوا دەرگای ڕەحمەتی خۆتمان لێ بکەیەوە ئاواتەکانمان بە حەڵاڵی بە پاکی بێنیە جێ یاڕەبی خوایە هەموو کوڕ و کچەکانمان بە ئاواتی خۆیان بگەیەنی ئەم وڵاتی کوردستانەمان پارێزراو کەی لە هەموو نەخۆشی و ناخۆشیەک ئەوەی هەر نەخۆشیەکی هەیە خوایە شیفای بە خێری بۆ بنێری دەرگای ڕەحمەت لە هەموومان بکەیەوە وصلی اللە علی سیدنا محمد وآخر دعوانا ان الحمد للە رب العالمین. قل هذه سبیلی ادعو الی اللە علی بصیرة انا ومن اتبعنی وسبحان اللە وما انا من المشرکین.